سەرەتا بەناوی خوای گەورە و میهرەبان، من قوتابی عەبدوڵا عەزیز، ئەمڕۆکە بە سەرپەرشتی دکتۆر عەبدولڕەحمان presentation ێکتان پێشکەش دەکەم دەربارەی نەخۆشی شێرپەنجەی سییەکان. هیوادارم گەر بە زانیارێکی کەمیش بێ سوودم پێتان گەیاندبێت. لەم presentation ە سەرەتا باسی پێشەکییەک لەسەر lung cancer دەکەین و هەروەها باسی جۆرەکانی lung cancer دەکەین کە دابەش دەبێتە سەر چەند جۆرێک، باسی هەریەکە لە سیفات و تایبەتمەندیەکانی هەر جۆرێکیان دەکەین و هەروەها دواتر باسی کاریگەریەکانی شێرپەنجە دەکەین لەسەر سەحەت و تەندروستی مرۆڤ و هەروەها باسی risk factor ەکان نەخۆشیەکە دەکەین کەوا ئەو هۆکارانە چین کە دەبێتە هۆی دروستبوونی ئەم شێرپەنجەیە. سەرەتا گەر بە شێوەیەکی گشتی باسی lung cancer بکەین، ئەم شێرپەنجەیە لە سەرانسەری جیهاندا ساڵانە حاڵەتی توشبوون و حاڵەتی مردنی زۆری لێ دەکەوێتەوە کە بە شێوەیەکی گشتی ئەم شێرپەنجەیەش هەر وەکو شێرپەنجەکانی تر بە زۆربوونی خانەکانی سییەکانمان کە بە شێوەیەکی ناسروشتی و بە شێوەیەکی زۆر زیاتر لە ئاسایی گەشە دەکا، هەروەها دەبێتە هۆی دروستبوونی وەرەم و گرێی زۆر گەورە کە ئەمەش دەبێتە هۆی دروستبوونی شێرپەنجەکە. هەڵبەتە ئەم شێرپەنجەیەش لە شوێنە جیاوازەکانی سییەکانمان بەدیار دەکەوێت کە شوێنەکەی دەگۆڕێت بەپێی جۆری شێرپەنجەکە. هەروەکو باسمان کرد کە شێرپەنجەی سییەکان یەکێکە لە شێرپەنجە مەترسیدارەکان و تەحەدایەکی گەورەیە بۆ سەر ژیانی مرۆڤ و تەندروستیان. هەر بۆیە لە ساڵی 2023 دا نزیکەی 2.2 ملیۆن کەس تووشی ئەم شێرپەنجەیە بوونە کە ژمارەیەکی زۆرە و هەروەها زۆرینەشیان ئەمریکییەکان بوونە. لە ساڵی 2020 دا نزیکەی 1.8 ملیۆن کەس بەهۆی ئەم شێرپەنجەوە کۆچی دواییان کردووە. گەر بێت و سەیری ئەم وێنەی لای ڕاست بکەین دەبینین کە داتا وەرگیراوە لە ئوسترالیا ساڵی 2023 کە دەبینین ژمارەی مردن بەهۆی شێرپەنجەی سییەکانەوە نزیکە 8691 کەس بووە کە 4847 یان نێر بوونە و هەروەها 3844 یان مێ بوونە. گەر بێت و سەیریش بکەین دیقەتی ئەوە دەین کەوا مردن بەهۆی شێرپەنجەی سییەکانەوە زۆر زیاترە لە مردن بەهۆی شێرپەنجەکانی ترەوە کە فەرقێکی زۆریان هەیە، کە ئەمەشەوە دەگەیەنێت کەوا شێرپەنجەی سییەکان یەکێکە لەو شێرپەنجانەی زۆر مەترسیدارە بۆ سەر ژیانی مرۆڤ و هەروەها مردنی زۆری لێ دەکەوێتەوە. شێرپەنجەی سییەکان دەکرێت دابەش بکرێتە سەر دوو جۆری سەرەکی کە ئەوانیش non small cell lung cancer ن کە کورتکراوەکەی NSCLC ە، هەروەها small cell lung cancer کە کورتکراوەکەی SCLC ە. گەر بێت و باسی small cell lung cancer بکەین کە حاڵەتەکانی توشبوون نزیک 10% بۆ 15% کە بە شێوەیەکی گشتی حاڵەتەکانی زۆر کەمە، ئەوەی دەمێنێتەوە کە 85% بۆ 90% هەمووی non small cell lung cancer ن. non small cell lung cancer یش دەکرێت دابەش بکرێتە سەر سێ جۆری بچووکتر کە ئەوانیش adenocarcinoma یە کە بە شێرپەنجەی گەدە ناو دەبرێت، هەروەها squamous cell carcinoma کە شێرپەنجەی خانە قوچەکیەکانی پێ دەوترێت، هەروەها large cell carcinoma. ئەم سێ جۆرە لە ڕووی تایبەتمەندیەوە، هەروەها لە ڕووی شوێنی گەشەکردنەوە، هەروەها لە ڕووی ڕادەی توشبوونەوە بە شێوەیەکی گشتی لێک جودانە و هەرێکەوە تایبەتمەندی تایبەت بە خۆی هەیە کە لە داهاتوودا باسی دەکەین. لە شێرپەنجەی سییەکان گەر بێت و باسی small cell lung cancer بکەین، ئەم جۆرەیان هەرچەندە حاڵەتی توشبوونەکەیان زۆر کەمە کە لە 10% بۆ 15% هەموو حاڵەتەکان پێک دەهێنێت، بەڵام بە شێوەیەکی گشتی بە شەڕانگێز و زۆر مەترسیدار ناوی بردووە، ئەوەش دەگەڕێتەوە بۆ تایبەتمەندیەکانی. ئەم شێرپەنجەیە شوێنی گەشەکردنەکەی لە ناوەڕاستی سییەکانەوە دەست پێ دەکات کە نزیک بۆ ڕیچکەی هەوایە. گەر بێت و باسی تایبەتمەندیەکانی بکەین، ئەم شێرپەنجەیە بە زۆری لەو کەسانە دەردەکەوێت کەوا پێشووتر جگەرە کێش بوونە یاخود ئێستا بەردەوام جگەرە دەکێشن. لە تایبەتمەندیەکانی تری ئەوەیە کەوا شێوەکەی شێوەیەکی خڕی هەیە یاخود spherical ی هەیە، هەروەها بە شێوەیەکی زۆر خێرا گەشە دەکات و زۆر بە زووی بڵاو دەبێتەوە بەسەر بەشەکانی تری سییەکاندا. ئەم شێرپەنجەیە لە دوو قۆناغ پێک دێت. سەرەتا قۆناغی سنووردارمان هەیە کە شێرپەنجەکە لە شوێنێکی سییەکانمان خۆی قەتیس دەکات و بە شێوەیەکی ناوەکی گەشە دەکات و تەشەنە دەسێنێت. بەڵام قۆناغی دووەمیان کە قۆناغی بەرفراوانی پێ دەوترێت، لەم قۆناغەدا وەرەمەکە یاخود شێرپەنجەکە لە نێو سییەکانمان بە شێوەیەکی بەرفراوان تەشەنە دەسێنن و بۆ ئەندامەکانی تری جەستەمان بڵاو دەبێتەوە و ئەوانیش تووشی شێرپەنجەکە دەکات. لە نیشانەکانی شێرپەنجەی سییەکان جۆری small cell lung cancer، ئەم جۆرەیان دەکرێت بە چەند نیشانەیەک جیا بکرێتەوە، لەوانە کۆخەی بەردەوام. ئەم نەخۆشیە لەوانەیە وا لە نەخۆشەکە بکات کە بەردەوام بکۆخێت و ئەم کۆخێش بە تێپەڕبوونی کات هەر بەردەوام دەبێت. یەکی تر لە نیشانەکان ئەوەیە کە کورتی لە هەناسەدان. ئەم نەخۆشیە وا لە نەخۆش دەکات کەوا زۆر بە قورسی بتوانێت هەناسە بدات و هەناسەدان لای شتێکی زۆر قوڕس بێت. یەکێکی تر لە نیشانەکان ئازاری چێستە. ئەم نەخۆشیە وا لە نەخۆش دەکات کەوا ئازار و ناڕەحەتیەکی زۆر لە سیەکانی ڕووبدات، کە ئەمەش بە حوکمی ئەوەی کەوا شێرپەنجەی سیەکانە، شێرپەنجەکە لە سیەکان ڕوویداوە. یەکی تر لە نیشانەکان بێتاقەتیەکی زۆرە و هەروە ماندووبوونێکی زۆرە و وا لە نەخۆش دەکات کەوا زۆر بێتاقەت بێت. و دوایین نیشانە کە لە نیشانەکانی small cell lung cancer کێشەکانی دەمارە و هەروە کێشەکانی دەماغە، کە ئەمەش بەهۆی ئەوەیە کە شێرپەنجەکە لەوانەیە بگوازرێتەوە بۆ دەماغەکان، هەر بۆیەش کێشەی دەماغ ڕوودەدات. گەر بێت و باسی جۆری دووەمی lung cancer بکەین کە ئەویش non small cell lung cancer ە. ئەم جۆرەیان دابەش دەبێت بەسەر سێ جۆر کەوا هەرێکیان تایبەتمەندی خۆی هەیە، هەرێکیان لە شوێنی جیاواز جیاواز گەشە دەکات و هەروەها هەرێکیان بە شێوازی تایبەت تەشەنە دەستێنێت. گەر سەرەتا باسی یەکەمیان بکەین adenocarcinoma یە کە بە شێرپەنجەی گەدە ناودەبرێت. ئەم شێرپەنجەیە زیاتر لەو کەسانە بەدەر دەکەوێت کەوا جگەرە ناکێشن و هەروەها لەو کەسانە بەدەر دەکەوێت کەوا تەمەنێکی گەنجیان هەیە. شوێنی گەشەکردنی ئەم شێرپەنجەیە زیاتر لە دەوروبەری سیەکانمان دەردەکەوێت، لە لێواری سیەکانمان. و هەروەها ئەم شێرپەنجەیە بە شێوەیەکی گشتی زۆر خاو گەشە دەکات، هەر بۆیە دەتوانین زۆر بە ئاسانی و زۆر بە زووی بتوانین دەستنیشانی بکەین و بتوانین چارەسەری بکەین. جۆری دووەم شێرپەنجەی خانە قوچەکیەکانە. ئەم جۆری شێرپەنجەیە دەکرێت لەو کەسانە زیاتر ڕووبدات کەوا پەیوەندییان بە جگەرەکێشانەوە هەیە و جگەرەکێشەیەکی درێژخایەنن. شوێنی ئەم شێرپەنجەیە دەکرێت لە ناوەڕاستی سیەکان ڕووبدات، لەوێ گەشە بکات کە نزیک بۆڕیەکانی هەناسەدانن. ئەم شێرپەنجەیە لە خانە تەختەکانی ناوپۆشی بۆڕی هەوا سەر هەڵدەدات، کە ئەمەش زۆر جار وا دەکات بێتە هۆی گیرانی بۆڕیەکانی هەناسە و هەناسەدان تێدا قورس بێت. لە نیشانەکانی ئەم شێرپەنجەیە کۆخەی بەردەوامە و هەروەها کۆخەیەکەوە خوێنی لەگەڵدا بێت. جۆری سێم لە non small cell lung cancer large cell carcinoma یە. ئەم جۆرەیان کەمتر باوە لە بەراورد بە جۆرەکانی تر، بەڵام شەڕانگێزترە و زۆر مەترسیدارترە. ئەم جۆریان دەتوانێت لە هەر بەشێکی سیەکان دروست بێت و گەشە بکات و هەروە بە شێوەیەکی زۆر خێرا و مەترسیدار گەشە دەکات و زۆر دەبێت، کە ئەمەش دەبێتە هۆی ئەوەی کەوا چارەسەرکردن و دەستنیشانکردنی زەحمەت بێت. زانینی تایبەتمەندیەکانی هەر جۆرێک لەم سێ جۆرە زۆر گرینگە، لەبەر ئەوەی هەریەکیان تایبەتمەندی جیاوازیان هەیە، بۆیە دەکرێت هەریەکەیان ستراتیژیی تایبەتی بە خۆیان بەکاربهێنرێت بۆ چارەسەرکردنیان. پرۆسەی بڵاوبوونەوە و گەشەکردنی ئەم شێرپەنجەیە لە سیەکانمان دەکرێت پرۆسەیەکی ئاڵۆز بێت، هەر بۆیە ئێمە لێرە دەتوانین ئەم پرۆسەیە دابەش بکەینە سەر چوار قۆناغی سەرەکی. لە قۆناغی یەکەمدا خانە شێرپەنجەیەکان لە ناو شانەکانی سیەکانماندا بوونیان هەیە، بەڵام هێشتا بڵاو نەبوونەتە بۆ گرێ لیمفاویە نزیکەکان و یاخود ئەندامەکانی تری جەستەمان. بەگشتی وەرەمەکە لەم قۆناغەدا درێژیەکەی نزیک دەبێتەوە بۆ 4 سانتیمەتر. لەم قۆناغەدا ڕەنگە وەرەمەکان بە شێرپەنجەی گەدە ناوببرێت، ئەمەش لەوانەیە لەبەر ئەوە بێت کەوا هێشتا بڵاو نەبۆتەوە و مەترسیدار نییە. خانە شێرپەنجەکان لە پەردەی شانەکاندا هەن لەم قۆناغەدا و هەروەها دەستیان کردووە بە چوونە ناو بۆڕیەکانی هەناسە، بەڵام هێشتا وەرەمەکە نەگەیشتووە ئەو شوێنەی کە بۆڕیەکانی هەناسە دابەش دەبێت بۆ بۆڕی هەناسەی لای چەپ و لای ڕاست کە بە carina ناو دەبرێت. بەڵام ڕەنگە وەرەمەکان بەشێکی بۆڕی هەناسەکە داگیر بکەن، ئەمەش وا لە نەخۆشەکە دەکات کە هەناسەدانیان بە ئازار بێت یاخود قوڕس بێت. وەک لەم وێنەیە دەبینن کە شوێنی کارینە پیشان دەدات کە وەرەمەکە هێشتا نەگەشتە ئەو شوێنە، بەڵام لە بەشەکانی تری بۆڕی هەناسە هەیە کە ئەمەش وا لە نەخۆشەکە دەکات هەناسەدان تێدا قوڕس بێت. بە شێوەیەکی گشتی شێرپەنجەکانی قۆناغی دووەم لە دوو یان زیاتر لە وەرەمی جیاواز لە یەک سی پێک دێن کە درێژیەکەیان لە نێوان 4 سانتیمەتر بۆ 7 سانتیمەتر دەبێت. لەم قۆناغەدا گرێکان دەستیان کردووە بە بڵاوبوونەوە بۆ گرێ لیمفاویە نزیکەکان، کاریگەریان لەسەر شانەکانی نزیک لە وەرەمی سەرەتایی هەیە. شانەکانی توشبوو لەم قۆناغەدا لەوانەیە بریتی بن لە بۆشایی سینگ بە تەواوەتی و ناپۆشی پەردەی دەوروبەری دڵ. هەندێک لە شێرپەنجەکانی قۆناغی دووەم بۆ گرێ لیمفاویەکان یان نزیک کارینە بڵاوبوونەتەوە، بەڵام نەگوازرێتەوە بۆ ناوچە دوورەکانی جەستەمان. قۆناغی سێم لەگەڵ قۆناغی چوارەم بە قۆناغی پێشکەوتوو دادەنرێت. دوای دەیان ساڵ لە بەرکەوتنی پیشەیی بە مادە شێرپەنجەییەکان، زۆر کەس لەم قۆناغەدا دەست دەکەن بە هەستکردن بە نیشانەکانی شێرپەنجەی سییەکان، کە ئەمەش ناچاریان دەکات سەردانی پزیشک بکەن. وەرەمەکان لەم قۆناغەدا گەورەترن، بەلایەن کەمەوە 3 سانتیمەتر درێژن یاخود زیاتر. لەم قۆناغەدا وەرەمەکان زیاتر کاریگەریان لەسەر گرێ لیمفاویەکان دەبێت و نزیکتر لە ناوەندی سنگ و بۆڕی هەوا بڵاوبوونەتەوە. جگە لە بڵاوبوونەوە بۆ گرێ لیمفاویە نزیکەکان، دەتوانرێت وەرەمەکان لە قۆناغی سێمدا لە بۆڕیەکانی هەناسەی سەرەکی، پەردەی دەوروبەری سییەکان، ناوەوەی بۆڕی هەوا یان لە نێوان سییەکاندا بدۆزرێتەوە. لە قۆناغی سێمدا کە هەرچەندە قۆناغی پێشکەوتووە، بەڵام هێشتا وەرەمەکان نەگەشتونەتە بەشە دوورەکانی جەستەمان. قۆناغی چوارەم پێشکەوتترین قۆناغە و زۆر جار چارەسەری نییە. لە قۆناغی چوارەمدا وەرەمەکان زۆر لە شوێنی سەرەتایی خۆیان بڵاوبوونەتەوە بۆ سییەکانی بەرامبەر و بۆ ئەندامەکانی دیکەی دەوروبەری جەستەمان. بە پێچەوانەی قۆناغەکانی پێشوو شێرپەنجەی سییەکان، قەبارەی وەرەمەکان لە قۆناغی چوارەمدا ڕۆڵێکی گرنگ ناگێڕێت. ڕەنگە وەرەمەکان بە هەر قەبارەیەک بن و لەوانەیە کاریگەریان لەسەر گرێ لیمفاویەکانی دراوسێ هەبوو بێت یان نەبوو بێت، بەڵام بڵاوبوونەتەوە بۆ ئەندامەکانی تر لە سەرتاسەری جەستەدا وەک مێشک و ئێسک یان خود جگەر. نیشانەکانی قۆناغی چوارەم لەوانەیە توند بن و پێویستیان بە نەشتەرگەری هەبێت بۆ کەمبوونەوەیان. بۆ نمونە وەرەمی گەورە لە سنگدا دەتوانرێت هەناسەدان بە ئازار بکات و پێویستە لاببردرێت یاخود بچووک بکرێتەوە. خانە شێرپەنجەیەکانی ناو شلەی دەوروبەری سییەکان یان دڵ لەوانەیە پێویستیان بە نەشتەرگەری هەبێت. ئەمانە بە چارەسەری پاڵاتیڤ ناسراون کە مەبەست لێی تەنها درێژکردنەوەی ساڵانی کوالێتی تەمەنی نەخۆشە، بەڵام لەوانەیە بە ئەگەرێکی زۆرەوە لە قۆناغی چوارەمدا نەخۆشەکە هەر بمرێت. گەر بێت باسی ڕیسک فاکتەرەکانی lung cancer بکەین، ئەو هۆکارانەی کە دەبێتە هۆی توشبوون بە نەخۆش شێرپەنجەی سییەکان دەتوانین دابەشی بکەین بۆ شەش بەشی سەرەکی. یەکەمیان کە هۆکاری سەرەکیە جگەرەکێشانە کە 85% حاڵەتەکان پێک دەهێنێت. دووەمیان بەرکەوتنی ژینگەییە، واتە بەرکەوتن بە گازی ڕادۆن یاخود پیسبوونی هەوا دەگرێتەوە. سێمیان مەترسی پیشەییە کە مەترسی بەرکەوتنی مادەی شێرپەنجەییە لە کارە تایبەتەکاندا. هەروەها مێژووی خێزان و جینات کە دەکرێت ئەم شێرپەنجەیە لە باوانەوە بۆ نەوەکان بگوازرێتەوە. لەگەڵ تەمەن و ڕەگەز، لەگەڵ بەرزبوونەوەی تەمەن دەکرێت مەترسی توشبوون بە نەخۆشیەکە زیاد بکات. هەروەها لە بۆ ڕەگەزیش لە پیاوان زیاتر حاڵەتەکەی بەرزە، چونکە پیاوان زیاتر جگەرە دەکێشن، بەڵام ئەگەر ئافرەتەکانیش جگەرە بکێشن ئەوە بەراوردیان بکەین ئافرەتەکان زیاتر توش دەبن، ئەمەش بەهۆی هۆرمۆناتەوەیە. شەشەم و کۆتایی گەر نەخۆشیەکانی پێشووی سییەکان، گەر کابرا لەوانەیە پێشووتر حاڵەتی نەخۆشی هەبوو بێت لە سییەکانیدا. وە لە کۆتاییدا گەر بێت و باسی ئەگەری مانەوە لە ژیان بکەین، گەر هاتوو نەخۆشێک 5 ساڵ تووشی ئەم نەخۆشیە بووبێت، ئەوە لە non-small cell lung cancer حاڵەتی مانەوە لە ژیانی 24.7%، بەڵام لە small cell lung cancer 6.3%. کە دەبین لە small cell lung cancer ئەگەری مانەوە لە ژیان کەمترە، ئەمەش بەهۆی ئەوەیە کە لە small cell lung cancer جۆرەکەی مەترسیدارترە و شەڕانگێزترە، هەرچەندە کە حاڵەتەکەی کەمترە.